community health nursing ئەو بابەتەیە کە لەم کۆرسەدا لەگەڵ مندا دەیخوێنن لەبەرەوەی محازەرەی یەکەمە تۆزێک حەز دەکەم باسی community health nursing بکەین ڕۆڵی پەرستار لە باشترکردنی تەندروستی کۆمەڵگادا چییە و هەروەها هۆکارەکان چین کە ئێمە تەندروستی کۆمەڵ دەخوێنین بە شێوەیەکی گشتی پەرستار و تەندروستی کۆمەڵ واتە community health nursing الممرضة وصحة المجتمع واتە چۆن پەرستار دەتوانی تەندروستی کۆمەڵگا بەرەو باشتربوون بات و هەروەها پێناسەکردنی ئەو بابەتانەی کە پەیوەندیان بە community health نرسەوە هەیە. Objectives of the study. Objectives of this lecture is to know what's the community health nursing, definitions related to community health nursing, explaining public health and its goals in the community, characteristics of community health nursing, the core functions of community health nursing, understanding community settings nursing care. First of all, we have some definitions related to community health nursing that we should be able to know and to be familiar with. واتە سەرەتا پێویستە هەندێک لەو پێناسانەی کەوا گرنگن پەیوەندیان بە community health nursingەوە هەیە بیزانین بۆ ئەوەی زیاتر تێبگەین لە community health nursing. بۆ ئەوانەی کە کوردی نازانن هەوڵ دەدەم کە هەندێک لە مستەلاحاتەکان بکەینە عەرەبیش. Community واتە مجتمع. مجتمع چییە؟ is a group of people in defined geographical area with common goal and objective and the potential for interacting with one another. کەواتە بە شێوەیەکی گشتی کۆمەڵە کەسێکن یاخود گروپە کەسێکن لە شوێنێکی دیاریکراودا دەژین بەیەکەوە کەوا هەدەفێک یاخود گۆڵ ئامانجێکیان هەیە لەو شوێنەدا دەژین و هەروەها ژیانیان پێکەوەیە واتە ژیانیان پەیوەندی بەیەکەوە هەیە. ئێستا بۆ نمونە ئەگەر بە نمونە وەربگرین ئێمە بەردەڕەش دەتوانین بڵین کۆمیونیتی بەردەڕەش مجتەمەعی بەردەڕەش ئێمە هەمومان لێرە دەژین لەبەرەوەی کۆمۆن گۆڵمان هەیە ئامانج و هەدەفی لە یەکتر نزیکمان هەیە لێرەدا دەژین لەبەرەوەی ژیانمان لێرەیە لەبەرەوەی ئیشمان لێرە هەیە لەبەرەوەی خانەوادەمان لێرە هەیە کەواتە لێرە دەژینەوە پێی دەوترێت common goal and objectives کەواتە پەیوەندیشمان بەیەکەوە دەبی لە یەک مجتەمەعدا دەژین ئەوە پێی دەوترێت community واتە بوونی کۆمەڵە کەسێک یان گروپە کەسێک لە یەک شوێنی دیاریکراودا ئەوە پێی دەوترێت community. ئەگەر بین باسی health بکەین واتە تەندروستی سەحە چۆن پێناسە دەکرێت is defined as a state of physical, mental and social well-being. چۆن پێناسە دەکرێت بە حالەتی physical واتە تەندروستی لەشت بە شێوەیەکی گشتی لە ڕووی فسیۆلۆجیەوە. باشە لە ڕووی فسیۆلۆجیەوە چۆن مەبەستمان ئەوەیە دەست و پێ و ئەندامەکانی لەشت بە تەواوەتی ئیش بکەن بە تەواوەتی باش بن ئەوە لە ڕووی فسیۆلۆجیەوە فسیۆلۆجی تەکید خوێندوتانە لە قۆناغی یەکەم کەواتە باشتر دەزانن فسیۆلۆجی چییە و هەروەها مێنتەل لە ڕووی دەرونیەوە لە ڕووی مێشکەوە تا چەند تەندروستە و هەروەها social well-being ئەوەی کە لە دەوروبەرماندا لە سۆشیالماندا دەگوزەرێ ئەوە هەمووی health دەگرێتەوە not merely the absence of disease or infirmity کەواتە تەنها نەبوونی نەخۆشی یاخود بێتاقەتی و لاوازی ئەوە ناگەینێت کە ئەو کەسە تەندروستە کەواتە health یاخود بڵین سەحە چ دەگرتەوە هەموو ئەو حالەتانەی کەوا پەیوەستن بە فیزیکەڵەوە بە مێنتەڵەوە بە سۆشیال وێلبینگەوە و هەروەها هەموو ئەو
بابەتانە دەگرێتەوە خۆی کەواتە ئەگەر کەسێک نەخۆش نەبوو واتای ئەوە نییە کە تەندروستە لەوانەیە لە فسیۆلۆجی جسمی بۆ نمونە کێشەیەکی هەبی لە مشکەوە لە منتەڵەوە کێشەیەکی هەبی لە سۆشیال وێلبینگەوە کێشەیەکی هەبی کەواتە ئەوانە هەمووی دەچێتە چەمکی هەڵتەوە کەواتە ئەگەر لە ڕووی فیزیکەڵەوە باش بووین ئەمە لە ڕووی منتەڵەوە باش بووین لە ڕووی سۆشیال وێلبینگەوە واتە ژیانی ڕۆژانەی کە دەیکەین لە نێو کۆمەڵگادا باش بووین ئەو کاتە دەتوانین بڵین ئەوە کەسێکی تەندروستە کەواتە ببینینی کەسێک کە بۆ نمونە هیچ نیشانەی نەخۆشیەکی پێوە دیار نییە مانای ئەوە نییە کە ئەو کەسە تەندروستە واتە کەسێکی تەندروست پێویستە هەموو ئەو حالەتانەی تێدا هەبێ اینجا پێی دەوترێ کەسێکی تەندروست پێویستە بزانین کۆمیونیتی هێڵث نرسینگ چییە وەکو پێناسەک یاخود ئینترۆداکشنێک لە بۆ کۆمیونیتی هێڵث نرسینگ It's defined as the synthesis of nursing and public health practice applied to واتە دروستبوون و جێبەجێکردنی تەندروستی public واتە گشتی کێ ئەو شتانە جێبەجێ دەکا بێگومان پەرستار بۆچی جێبەجێ دەکرێت applied دەکرێت to promote and protect promote واتە چە بەرەو باشتر بردن و هەروەها پارێزگاریکردن للحمایە پارێزگاریکردن لە تەندروستی مرۆڤەکان لە نێو کۆمەڵگادا واتە بنیاتنانی community health nursing لەسەر ئەو ئەساسە دروستکرایە کە بەکارهێنانی ئەو گروپە پەرستارەی کە هەیە لەگەڵ public health واتە تەندروستی گشتی لە بۆ بەرەو پێشبردن و پارێزگاریکردنی تەندروستی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی It's a specialized field of nursing that focuses on the health needs of communities واتە ئەو بابەتە تایبەتەیە تایبەت کرایە کەوا nurse واتە پەرستار الممرضة أو الممرض تركيز دكاتة focus يعني تركيز هدفكي چیە يعني زیاتر تركيز دكاتة سەرچە پێویستی تەندروستی لە نێو کۆمەڵگادا یەکەمین جار لە نێو ئەگریگەیتس گروپێک لە کۆمەڵگادا و هەروەها particular vulnerable population واتە ئەو بەشەی کە لە کۆمەڵگادا هەیە زیاتر معەڕەزە لە بۆ توشبوون بە نەخۆشی واتە بە شێوەیەکی دیکە باسی community health nursing بکەین بەوە پێناسە دەکرێت یاخود بنیات نراوە بۆ ئەوەی زیاتر خزمەتی تەندروستی گشتی کۆمەڵگادا بکرێت زیاتر پەرەی پێ بدرێت زیاتر تەندروستی کۆمەلگا بپارێزرێت کێ ئەو ئیشانە دەکا بێگومان نێرس وەکو بەشێکی گرنگ لە تەندروستی گشتی و هەروەها ئەو فیلدەیە کەوا دروست کراوە یان تەرکیز دەکاتە سەر پێویستیە تەندروستیەکانی نێو کۆمەڵگادا گروپێک لە نێو کۆمەڵگادا و هەروەها هێشتا سپێسیفیکتر بکەین یاخود زیاتر تەرکیز بکەین لەسەر ئەوە دروست کراوە کە زیاتر خزمەتی ئەو کەسانە یاخود ئەو خەڵکانە بدە کە زیاتر معەڕەزن لە بۆ توشبوون بە نەخۆشی ئەو کەسانەش کێن بە شێوەیەکی گشتی بۆ نمونە ئەو کەسانێکەوە بەتەمەنن ئەو کەسانێکەوە منداڵن ئەو کەسانێک کە زیاتر نەخۆشی درێژخایانیان هەیە یان نەخۆشی دیکەیان هەیە ئەوانە پێی دەوترێ vulnerable populations it means they are at high risk of getting diseases more than normal person in the community. So community health nursing focuses on health of the community, aggregates group of the community and more specifically to a particular vulnerable populations that they need health services more than other people in the community.
So it's really important to know what's community health nursing. ئێستادەینە سەر پێناسەی ئەو ئایتمانەی ئەو بابەتانەی کە پەیوەندیان بە community health nursingەوە هەیە. community based nursing practice واتە ئەو شوێنەی کەوا یاخود ئەو جێیەی کەوا community health nursing بە شێوەیەکی عملی پراکتیکی ئیشی تێدا دەکات کوێیە و هەروەها چ جۆرە گروپە کەسێکن کە تێیدا خزمەتگوزاری دەکات. is a setting specific practice whereby care is provided for sick individuals and families where they live, work, and go to school. Kawata community-based nursing practice أو شوێنەیە کە تایبەت کرایە بۆ دابینکردنی تەندروستی بە شێوەیەکی گشتی بۆ ئەو کەسانەی کەوا نەخۆشن sick individuals and families ئەو خانەوادە و ئەو کەسانەی کەوا نەخۆشن لەو شوێنەی کە تێیدا دەژین they live لەو شوێنەی کە تێیدا ئیش دەکەن they work and go to school لەو شوێنەی کە تێیدا دەچن بۆ قوتابخانە. Also, it's the emphasis of practice is acute and chronic care and the provision of comprehensive, coordinated and continuous services. کەواتە خزمەتکردنی کۆمەلگا بە شێوەیەکی گشتی بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشیانەی کەوا بۆ ماوەیەکی کەم لەگەڵماندا دەبن پێی دەوترێ ئەکیوت و هەروەها بۆ خزمەتکردنی ئەو نەخۆشانەی کە کرۆنیک دیسیزیان هەیە کرۆنیک دیسیز واتە ئەو نەخۆشیانەی بۆ ماوەیەکی دوور و درێژ لەگەڵماندا دەبن و هەروەها سەرپەرشتیکردن و چاودێریکردن بە شێوەیەکی گشتی و هەروەها بە شێوەیەکی بەردەوام خزمەتکردنی کۆمەلگادا ئیشی community based nursing practice کەواتە بە شێوەیەکی گشتی community based nursing practice خزمەتکردنی کۆمەلگا لە ڕووی تەندروستیەوە کە بۆ ئەو کەسانەی کە نەخۆشن بۆ ئەو خانەوادانەی کە نەخۆشن لەو شوێنەی کە تێیدا دەژین لەو شوێنەی کە تێیدا ئیش دەکەن و هەروەها دەچن بۆ قوتابخانە و هەروەها چاودێریکردنێکی بەردەوامی تەندروستی بۆ ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەن و هەروەها نەخۆشی کورتخایەنیان هەیە. کەواتە لێرەدا زۆر گرنگە to know that what's the difference between acute and chronic disease. Acute disease are those diseases that persist for a short period of time in all lives, such as influenza. While chronic diseases are those diseases they are with population or with the community for a long period of time, such as diabetes, hypertension, cancer, and heart disease, and so on. کەواتە جیاوازی نێوانیان زۆر گرنگە بزانین چییە. پێناسێکی دیکەی زۆر گرنگ public health nursing practice چییە؟ تەندروستی گشتی و هەروەها ڕۆڵی پەرستار لە جێبەجێکردنی تەندروستی گشتیدا چییە؟ is the synthesis of nursing theory and public health theory applied to promoting and preserving health of population. The focus of practice is the community as a whole and the effect of the community's health state on the health of individual, family, and groups. وەکو باسمان کرد تەندروستی گشتی بۆ ئەوە دابین کراوە دروست کراوە بۆ ئەوەی کە لە ڕووی تیۆریەوە لە ڕووی نەزەریەوە فێر دەکرێن جێبەجێ بکرێت بۆ خزمەتکردنی کۆمەلگا بەرەو پێشبردن و هەروەها پارێزگاریکردن لە تەندروستی گشتی نێو کۆمەلگادا وەروەها تەرکیز دەکاتە سەر کۆمیونیتی مجتەمع بە شێوەیەکی گشتی نەک دیاری کراو بۆ نمونە خزمەتی هەموو کۆمەلگا دەکرێت نەک بۆ نمونە سپێسیفیک بکەین لەبەرەوەی پابلیک هێڵثە واتە تەندروستی گشتی لۆیە ئەنی تەرکیز دەکاتە سەر هەموو کۆمەلگا بە شێوەیەکی یەکسان وەکو تاکە کەس وەکو خانەوادە وەکو گروپ
واتە community as a whole, general population we can say. Care is provided within the context of preventing disease and disability and promoting and protecting the health of the community as a whole. Kawata care wata chawderi دابین دەکرێتن بۆ پارێزگاریکردن لە نەخۆشی disability واتە پەککەوتن چاودێریکردنی ئەو کەسانی کەوا پەککەوتان یاخود نەهێشتنی ڕوودانی پەککەوتن لە نێو ئەو کەسانی کەوا نەخۆشن و هەروەها هاندان و پارێزگاریکردن لە تەندروستی کۆمەلگا بە شێوەیەکی گشتی واتە تەرکیز ناکەتە سەر گروپەک لە کۆمەلگا تەرکیز دەکاتە گشت کۆمەلگا بە شێوەیەکی یەکسان or we can say providing the health to the population as a whole, not specifically to a group of or a group of people in the community. لێرەشدا زۆر گرنگە بزانین public health nursing refers to composition of nursing service and health promotion of the population. واتە بە شێوەیەکی گشتی تەندروستی گشتی سەحە عامە تەرکیز دەکاتە سەرچە یاخود هەدەفی چییە it's aimed to goals ئەهدافەکانی public health nursing چین بۆچی public health nursing دروست بووە لە سلکی تەندروستی لە سەحەی improve sanitation واتە بەرەو پێش بردن باشترکردنی sanitation واتە پاکوخاوێنی لە نێو کۆمەلگادا یەکەمین جار لە نێو تاکە کەس دووەمین جار لە نێو گروپە کەسێک اینجا لە نێو community اینجا لە ناو population as a whole لە نێو general population بە شێوەیەکی گشتی و هەروەها control of community epidemics. epidemic واتە چە؟ epidemic ئەو نەخۆشیانن کەوا بە شێوەیەکی بەردەوام لە نێو کۆمەلگادا هەن واتە بۆ ماوەیەکی کاتی نین بە شێوەیەکی بەردەوام دێن و دەڕۆن لە نێو کۆمەلگادا بەڵام continuously هەن بە شێوەیەکی بەردەوام هەن ئەو پێی دەوترێ epidemics. ئینشاڵڵا لە محازەرەکانی دیکە بە جوانی باسی دەکەین کەوا چییە. کۆنترۆلکردنی ئەو نەخۆشیانە ئیشی public health nursingە و هەروەها prevent the transmission of infection واتە نەهێشتنی گواستنەوەی نەخۆشیەکان باشە چۆن بتوانرێ ڕۆڵی public health nursing لە نەهێشتنی گواستنەوەی نەخۆشیەکان ئێمە زۆر نەخۆشیمان هەیە کەوا توانای ئەوەی هەیە بگوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە کەواتە ئیشی public health nursing چییە؟ نەهێشتنی یاخود کەمکردنەوەی ڕێژەی گواستنەوەی نەخۆشیەکان لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە و هەروەها provide education about the basic principles of personal hygiene. دابینکردنی فێرکاری تەندروستی بنچینەیی بۆ ئەو کەسانەی کە لە نێو کۆمەلگادا دەژین لە ڕووی تەندروستیەوە لە ڕووی پاک و خاوێنیەوە لە ڕووی مێشکەوە بە هەموو لایەنێک ئەمە حیتمان education واتە تەوعیە فێرکاری چۆن بتوانین ئەو کۆمەڵە کەسەی کە لە نێو کۆمەلگادا دەژین فێریان بکەین بەرەو ژیانێکی تەندروستتردا بژین و پاک و خاوێنتر بژین. Organize medical and nursing service for early diagnosis, prevention and treatment of diseases. واتە ڕێکخستنی ئەو چارەسەری و دەرمانیانەی کە هەن لە خزمەتکردنی کۆمەلگادا for early diagnosis واتە دەستنیشانکردنی نەخۆشیەکان لە سەرەتادا یعنی پێش ئەوەی بگاتە دروستبوونی نیشانە و یاخود خراپترکردنی وەزعی نەخۆشەکە ئەو پێی دەوترێ early diagnosis واتە تەشخیص المبەکر بۆ نمونە یەکێک نەخۆشی سوکەری هەیە پێش ئەوەی سوکەریەکەی بگاتە بۆ نمونە 250 یان زیاتر ئەو کاتەی بۆ نمونە لە بینی 100 هەتا 200 ئەمە بزانین کە تووشی نەخۆشی سوکەری بۆ لەوەی ڕێگر بن لە زیاتر بەرزبوونەوەی
یاخود خراپتربوونی باری تەندروستی کەسەکە. واروە prevention وقایە واتە پاراستنی و هەروەها treatment علاج چارەسەرکردنی نەخۆشیەکان بە شێوەیەکی گشتی. کەواتە public health nursing هەدەف و ئامانجەکانی ئەوانە بوون کە باسمان کرد. Public health nursing was seen as a subspecialty nursing practice generally delivered within official or governmental agencies. In contrast, community health nursing was considered to be a broader and more general specialty area that encompassed many additional susceptibilities, subspecialties, examples school nursing, occupation health nursing, forensic nursing, and home health. Kawata agar jiawazi bikain, what's the difference between public health nursing and community health nursing? Waku basman ker public health nursing bo awa design krawa ya khud dris krawa bo khizmat kirdini خەڵکەکە بە شێوەیەکی گشتی واتە تەرکیز ناکاتە سەر کۆمەڵە کەسێک لە بۆ تەندروستی گشتی خەڵکەکەیە و هەروەها زیاتر پەیوەندی هەیە بە ئۆفیشیال واتە ڕەسمی یاخود ئەو شوێنانەی کەوا پەیوەندی هەیە بە حکوومەتەوە ئیش تێدا دەکرێتن وەکو بۆ نمونە نەخۆشخانە گەورەکان یاخود نەخۆشخانەی گەورەی تایبەت ئەوانە هەمویان پێی دەوترێت public health nursing. ئەگەر مقارنەی بکەین لەگەڵ community health nursing چییە؟ community health nursing بۆ ئەوە دروستکرا یاخود دامەزدرێنرا لەبەرەوەی کەمینەی نێو کۆمەلگادا خزمەتگوزاریەکی کەمتریان بەدەست دەگەیشت یاخود بێبەهر بوون لە خزمەتگوزاریە تەندروستیەکان بۆیە community health nursing بۆ گروپێک لە نێو کۆمەلگادا دانرا وەکو ئەگەر بە ئەگزامپڵ وەربگرین وەکو school nursing تەندروستی نێو قوتابخانەکان تەندروستی occupational health nursing occupational واتە ئیشکردن ئەو کەسەی کە ئیش دەکا بۆ نمونە لە شوێنی ئیشکردن بۆ نمونە لە بینایەتی ئیش دەکا لە نەخۆشخانەکان ئیش دەکا لە هەر شوێنێک ئیش دەکا بێگومان دەبێتن چاودێری تەندروستی لێیدا هەبی لەبەرەوەی تووشی نەخۆشی دەبن تووشی کارەسات دەبن ئەوە زۆر زۆر گرنگە کە چاودێریان بکرێتن و هەروەها forensic nursing and home health واتە چاودێریکردنی نەخۆش لە ماڵەوە ئەوانە هەمویان ئیشی community health nursingن کەواتە public health ئەو تەرکیزە ناکاتە سەر تاکە بە تاکەی شخصی نێو کۆمەڵگاداوە ئیشی community health nursingە بەڵام public health nursing بە شێوەیەکی گشتی تەماشای خۆت خزمەتی کۆمەلگا دەکات. ئێستا دەینە سەر ئەوەی what's the characteristics of community health nursing خەسائز یاخود صفاتی community health nursing چییە واتە چیمان بۆ دەکات لە نێو کۆمەلگادا. First of all, it's a specialty field of nursing واتە تایبەتە بە پەرستارەکانەوە باشە. Its practice combined public health with nursing واتە ئەو عملیەیە یاخود ئەو پراکتیکیەیە کە بەچووە بەسترایە بە public health تەندروستی کۆمەلگا و هەروەها پەرستارەکان پێکەوە دەتوانن community health nursing پێک بێن واتە خزمەتی کۆمەلگادا بکەن بێکەوە. It's population focused چیە واتە تەرکیز دەکاتە سەر خەڵکەکە کۆمەلگاکە گروپێک لە کۆمەلگاکە بە شێوەیەکی گشتی واتە کەس لەبیر ناکات ئەگەر بە کوردیەکەی بڵێین. It focuses on individuals, families, groups, communities and the public community as a whole. This is the characteristics of community health nursing. Number 4, it emphasizes on wellness and other than disease or illness. کەواتە تەرکیز ناخەتە سەر بەس نەخۆشی یاخود کێشەیەک لە تەندروستی
تەرکیز دەکاتە سەر wellness واتە باشبوون باشتربوونی تاکە کەس لە نێو کۆمەڵگادا یعنی مەرج نییە تەنها نەخۆشی بی ئیشی تەوعیەیە ئیشی ڤاکسینەیشنە بۆ نمونە تەڵقەی حاتە زۆر ئیش دەکا کە کاریگەری هەیە لەسەر باشترکردنی ڕەوش و ژیان و تەندروستی کۆمەڵگادا. Number 4, it involves interdisciplinary collaboration, which means it collaborates with other sectors in the community to improve the health of the community as a whole. Number 6, it promotes clients' responsibility and self-care, which means it aims to educate people, educate community, educate a group of people to know how they can take care of themselves, how they can deal with disease or disabilities, how they can improve their well-being and health. This is the characteristics of community health nursing, which is really very important to know each of them individually. 7 major rules of community health nursing. ڕۆڵی community health nursing لە نێو کۆمەڵگادا چییە؟ واتە چۆن دەتوانێت خزمەتی کۆمەڵگادا بکە. First of all is clinician. Clinician, it means treating, giving medicines to people, also working as a doctor, as a nurse, as a public health worker or community health worker to take care of the community, a group of people or individuals in the community. This means by clinician. Educator, which means it serves as an educator, which means training and giving education to specific groups of people or a community as a whole to know how they can protect and improve their health in the community, how they can or how we can educate community as a whole about a specific disease, such as COVID-19. واتە ئیشی وەش وەکو ئێجوکەیتەرە وەکو فێرکەرە بۆ نمونە فێری کۆمیونیتی بکەین چۆن دەتوانین خۆیان بپارێزن لە نەخۆشی COVID-19 وەکو ئەوەی کە ئەو ساڵ ڕوویدا کەواتە بە بەڵاوکردنەوەی ڕێنماییەکان بیت بۆ نمونە دابەشکردنی ماسک و دەستکێش بیتن یان بە هەر شێوازێک ئەو پێی دەوترێت ئێجوکەیتەر واتە فێرکردنی خەڵکەکە بۆ چۆنیەتی خۆپاراستن لە خۆیان و لە کۆمەڵگادا بە شێوەیەکی گشتی. بەو شێوەیە کە باز دەکرێت یان لە ڕووی ئەعلامەوە یان لە ڕووی بۆ نمونە ترینینگەوە یان لە ڕووی سمینارەوە بەو شێوەیە دەتوانین وەکو ئێجوکەیتەر ئیش بکرێت. Advocator, وەکو advocate, how they advocate, it means they help community to understand about their health problem and how they can improve their health problems. Managerial, as a وەکو ئیداریان چۆن دەتوانێت سەرەدەری بکە لەگەڵ تەندروستی گشتی لە نێو کۆمەڵگادا. collaborator واتە چۆن دەتوانێت پەیوەندی هەبیت لەگەڵ هەموو دام و دەستگایەکانی دیکە یاخود لەگەڵ ئەو شوێنانەی کە پەیوەستن بە تەندروستیەوە بۆ باشترکردنی تەندروستی کۆمەڵگادا. وەکو لیدەر واتە وەکو سەرۆک وەکو قائد چۆن دەتوانرێ سەرەدەری بکرێت لەگەڵ باری تەندروستی لە نێو کۆمەڵگادا چۆن دەتوانرێ هانی خەڵکەکە بدرێ وەکو لیدەر مانای ئەوەیە بە ئەرکی خۆی هەڵبستێتن وەکو نێرس چۆن بتوانێ یارمەتی دەوروبەر یارمەتی کۆمەڵگادا بکات لە ڕێی ئەوەوە خەڵکێک فێربی کە چۆن بتوانێ ژیانێکی تەندروست بژی یاخود بەرەو تەندروستیەکی باشتر بڕوا وەکو ڕیسێرچەر وەکو توێژەر لێکۆلەر کە دەتوانێت ئیش بکات و
ئەو گیر و گرفتانەی لە نێو کۆمەلگادا هەیە بزانی هۆکارەکانی چین و چۆن دەتوانین چارەسەریان بکەین. کەواتە we have 7 major roles of community health nursing which consists of clinician, educator, advocator, managerial, collaborator, leader, and researcher. Then we will come to 4 core functions of community health nursing practice. واتە فەرمانەکانی community health practice چیە کە زۆر گرنگە بزانین چین. First of all, community social capital, including community culture and identification of resources as key actors in the community healthcare system. Which means identifying community social capital and community culture and identification of resources as key actors in the community healthcare system. Wata لە نێو کۆمەڵگادا چۆن دەتوانین بزانین لە ڕووی سۆشیال لە ڕووی سۆشیالەوە بە شێوەیەکی گشتی لە ڕووی کەڵچەرەوە عادات و تەقالیدی ئەو شوێنەی کە تێیدا دەژین و هەروەها ناسینەوەی ئەو سەرچاوانەی کە لە نێو کۆمەڵگادا هەن بۆ ئەوەی healthcare سیستەمەکی زۆر باش دابنرێ. واتە providing a good health system by identifying the resources in the community to be able to know their culture and social community. واتە ناسینەوەی ئەو کۆمەلگایی کە تێیدا دەژین لە ڕووی سۆشیالەوە لە ڕووی تەقالید و لە ڕووی عاداتەوە لە ڕووی ئەو سەرچاوانەی کە تێیدا هەن اینجا بتوانرێ سیستەمێکی تەندروستی باش دابنرێ لە ئەوەی زیاتر خزمەتی خەڵکەکەی بکات لەبەرەوەی ناسینەوەی کۆمەلگا بەشێکە لە خزمەتکردن. ئێمە دەبێ بزانین کۆمەلگایەکەمان چی هەیە لە چی کەمە باشە تەقالید و عاداتیان چییە بۆ ئەوەی زیاتر بتوانین خزمەتی خەڵکەکە بکەین لە نێو کۆمەلگادا. کەواتە فانکشنی یەکەمیشمان باس کرد کە زۆر گرنگە. Second one is the assessment of community health conditions, health risks and problems to identify the healthcare demands of the people. Assessment واتە تەقییمکردنی ئەو کێشانەی لە نێو کۆمەلگادا هەن. ئێمە باسی کێشەی تەندروستی دەکەین، باسی کێشەی فیسیۆلۆجی، باسی کێشەی مێنتاڵیتیش دەکەین. ئەومان لەبیر نەچێت کە health واتە تەندروستی هەموو ئەوانە دەگرێتەوە و هەروەها health risks مەترسی تەندروستیەکان ئەوانەی ئەو سەرچاوانەی کە مەترسین ئەو هۆکارانە دەبێ بناسینەوە و هەروەها بۆ دابینکردنی healthcare demands واتە تەڵەبیات یاخود ئەو داواکاریانەی کە لە نێو کۆمەلگادا پێویستن دابین بکرێ. چۆن دەتوانین کۆمەلگا بزانین کە کۆمەلگا چی پێویستە بە تەقییمکردن و هەڵسەنگاندنی ئەوەی کە حالەتی نێو کۆمەلگادا لە نێو کۆمەلگادا بۆ نمونە چ نەخۆشیەک زۆرە، بۆ نمونە چ حالەتێک تێیدا زۆرە، مەترسیەکان چین لە نێو کۆمەلگادا، ناسینەوەی مەترسیەکان، ناسینەوەی کێشە تەندروستیەکان. اینجا دەتوانین بزانین کە کۆمەلگا پێویستی بە چ خزمەتگوزاریەکی تەندروستی هەیە بۆ ئەوەی تێیدا دابین بکرێ. To be more specifically, also we can clarify that assessment of the community health condition, which means evaluating the community as a whole and their needs, what they need in the community to improve the health of the population or a group of people in the community as a whole, identifying the risk factors, identifying the source of infections, the source of disease, and improving these problems and knowing their needs, how or what they need in the community to improve their social and mental and physical well-being of the community.
Number three, design and implementation of comprehensive community health interventions, care services, and programs. دوای ئەوەی کە ئێمە زانیمان پێداویستی و هەروەها کێشە تەندروستیەکانی نێو کۆمەلگا چین، خطوەی سێیەم چییە؟ سێیەم ئەوەیە کە بەرنامەیەک دابنرێ بۆ جێبەجێکردنی ئەو سیستەمە تەندروستیە لە نێو کۆمەلگادا. ئینتەرڤێنشن واتە جێبەجێکردنی ئەو خزمەتگوزاریانەی کە هەن لە نێو کۆمەلگادا، کێر چاودێریکردن و خزمەتکردنی ئەو کێشانەی کە لە نێو کۆمەلگادا هەن بە شێوەیەکی گشتی و بە پرۆگرام و بە پلاندانان. Which means implementing a program or designing a program, health program to the community by intervention, care and health services to the community after we know their needs and health problems in the community. Then we will go to number four, health policies, agreements developed at the local community level to drive policies, agreements at the state and the national level for collaborative endeavors and actions. Which means, first of all, we have to know what's the problem, then identifying the problem, then serving and implementing a program to solve those problems in the community. Then number four, we have policies واتە دانانی یاسا و قانون لە لۆکەڵەوە، واتە لەو شوێنەی کە تێیدا دەژین اینجا بەرز بکرێتەوە بۆ نمونە بۆ شوێنی بەرزتر و هەروەها لیڤلی زیاتر بۆەوەی زیاتر بتوانرێ خزمەتی کێشە تەندروستیەکان بکەن لە نێو کۆمەلگادا. خاڵی چوارەم بە شێوەیەکی دیکە باسکەم، مانای ئەوەیە بۆ نمونە ئێمە لە بەردەڕەش دەژین، کێشەیەکی تەندروستیمان لۆ دروست بێ، خوا نەخواستە حالەتێکمان هەبووە وەکو حالەتی باسی کۆڤید 19 بکەین لەبەرەوەی ئەو ساڵ بە دیار کەوت و زۆریش لە خەڵک زانیاری لەسەر هەیە، لۆیە حەزم کرد باسی کەم. بۆ نمونە لە سەرەتای هەبوونی کۆڤید 19 لە نێو کۆمەلگادا بۆ نمونە حالەتێک دوو حالەت لە بەردەڕەش تۆمار کرا، ئەو کاتە یەکسەر تەلەفۆن لە بۆ دهۆک دەکرا، فەحسەکان دەنێردرێنە دهۆک، واتە لە لۆکەڵەوە لەو شوێنەی کە تێیدا دەژین گواستراوە بۆ پلەی بەرزتر، واتە شوێنی بەرزتر لەوێن دەرێ فەحس دەکرێت، تەکید دەکرێت ئەو نەخۆشانێکەوە حالەتیان زۆر خراپە ناتوانرێ لێرە چارەسەر بکرێت، کەواتە دەگوازرێنەوە لە بۆ نەخۆشخانەکانی باشتر، شوێنی باشتر کە لەوێن دەرێ هەیە. کەواتە چاودێریکردنی نەخۆشیەکان و هەروە چاودێری تەندروستی بە شێوەیەکی گشتی لە نێو کۆمەلگادا و هەروەها پەیوەندیەکی پتە و دەبێتە بێت لە نێو کۆمەلگا و لە ڕووی پلەی بەرزترەوە شوێنی باشترەوە لەو شوێنەی کە تێیدا دەژین بۆی زیاتر بتوانرێ خزمەتی خەڵکەکە بکرێت. Then now we will come to community settings nursing care, which means how community health nursing can serve the community or improving the health of the community by different and a wide variety of works in the community. They can coordinate or they can improve the health of the community as a whole. Community health nursing takes place in a wide variety of settings, which includes promoting health. واتە بە شێوەیەکی گشتی community health nursing دەتوانێت خزمەتی تەندروستی بکاتن لە زۆربەی هەرە زۆری شوێنەکان و شوێنی جیاجیا و شوێنی بەرفراوان. ئیشەکانی چ دەگرێتەوە وەکو دەتوانێت وەکو خزمەتگوزاری promoting health واتە هەندانی تەندروستی بەرەو ژیانێکی تەندروست و هەروەها
باشترکردنی ئەو کەسانەی کەوا نەخۆشن، preventing disease نەهێلانی نەخۆشی یاخود کەمکردنەوەی ڕێژەی نەخۆشی لە نێو کۆمەلگادا، maintaining health مانەوەی تەندروستی ئەو کەسانەی کەوا تەندروستن هەوڵ دەدەین بەو شێوەیە بە تەندروستی بمێنەوە، باشترکردنی ئەو کەسانەی کەوا نەخۆشن، restoration واتە نوێکردنەوە یاخود بە شێوەیەکی گشتی چاککردنەوەی ئەو کەسانەی کە نەخۆشن، باشترکردنی باری تەندروستیان coordination واتە چۆن دەتوانرێ کۆلابۆریت بکرێ پەیوەندی بکرێت لە نێو خزمەتگوزاریەکان فەرمانگەکان بۆ ئەوەی باشترکردنی بەتایبەت ئەو شوێنانەی کە پەیوەندیان بە تەندروستیەوە هەیە بۆی زیاتر بتوانرێت خزمەتی تەندروستی گشتی بکرێن. Management and evaluation of care of individual چاودێریکردن و تەقییمکردنی چاودێری و تەندروستی تاکە کەس، عائیلە، گروپەک لە ناو کۆمەلگا وهروە کۆمەلگا بە شێوەیەکی گشتی کەواتە community setting nursing care زۆر گرنگە کە بزانین how they can improve the health of the community because community health nursing takes place in a wide variety of settings which includes promoting health, preventing disease, maintaining health, restoration, coordination, management and evaluation of care of individual families, aggregates community as a whole. واتە دابینکردنی و هەروەها بەرەو پێشبردنی باری تەندروستی کۆمەلگا و نەهێلانی نەخۆشی و هەروەها مانەوەی ئەو کەسانەی کەوا تەندروستن و چاودێریکردنی ئەو کەسانەی کەوا نەخۆشن لە ڕووی تاکە کەسەوە لە نێو عائیلە لە نێو کۆمەلگا بە شێوەیەکی گشتی ئەوە ئیشی community setting nursing care کە چۆن دەتوانێت بەو شێوازە community health nursing خزمەتی کۆمەلگا بکاتن.